دو تاوانی کشتن بوو دیارە یەکیان لە یانزەی مانگ لە گەڕەشی کانی کوردا کەسێکی لە ماڵەکەی خۆیان کوشتووە دیارەوەی کە کوژراوە لە ماڵەکەی خۆیان بووە هەردووکیان خزمن دوای ئەنجامدانی تاوانی کوشتنەکە هەڵات بوو دیارە بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای سلێمانی لیژنەیەکی پێکهێنا توانرا هەرەوشەوە تۆمەتبارەکە جەزیر بکرێت لە گەڕەشی تافگا هێزەکانی پۆلیسی نێشتنی تاوان سەرقاڵی کۆنتڕۆڵکردنی ئەو گەڕەکە بوون بۆ چاودێریکردن دیارە لە حەوشەی ماڵێکدا تۆمەتبارێک بینراوە پاش ئەوەی هێزەکان ویستوانە دەستگیری بکەن و دەنگیان ناوە بەڵام ناوبراو بەرپەرچی هێزەکان بۆ تۆ تەقەی لە هێزەکەی نێشتنی تاوان کردو و کارمەندێکمان دوو فیشەکی بەرکەوتووە هەموو دۆسیەکان خەڵکی لەسەر گیراوە بۆ نمونەوەی شەقامی وەرزی تۆمەتبارێکمان دەستگیر کردو و یەکیان هەڵاتووە ئەوەی ئەو کوڕێکە لە سوپەرمارکێتەکان لە گەڕەکی چیا کوژرا بەداخەوە شەش تۆمەتباری لەسەر دەستگیر کراوە ئەو تاوانانەی ئەنجامیراون ئێمە وەکو پۆلیس پاش وەرگرتنی بڕیاری دادوەر هەموو دۆسیەکان لێپیچینەوەی تیاکراوە کەسانی لەسەر دەستگیر کراوە وەڵای من ئامارێکی دەقیقم لەبەردەستانیە پێتان بڵێم بەڵام هەندێک لە تاوانەکان زیادی کردووە یەک نمونەشم بۆ وەرگرتوون لە ئێمە لە ساڵی 2016 پارچەچەک دەستی بەسەرا گیراوە کە با وڵاتیان بۆ بێمۆڵەت بوون لە یەکی یەکتا یەکی پێنجیش 155 پارچەچێکی تر دەستی بەسەرا گیراوە دیارە و ئامارە زیاترە لە چاو ساڵی 2016